إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، وأشهد أن محمدا عبده ورسوله بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. باشترین کەلام خۆشەویستەکانم فەرمایشتی پەروەردگارە کە لە قورئانی پیرۆزە ئەی فەرمێ و باشترین ڕێبازی ڕێبازی پێغەمبەری موختارە صلی الله علیه وسلم و خراپترین ڕێگا و ڕێچکان هەر ڕێگا و ڕێبازێکە کە پێچەوانەی ڕێبازی پێغەمبەر بێ صلی الله علیه وسلم یان لای دابێ لەو ڕێبازە موبارەکە. بە تەئکید لادان و سەرپێچی کردنی ئەو ڕێبازە نەگبەتی ئەهێنێ بۆ مرۆڤەکان لە دونیا و لە قیامەتیشا سەرەنجامی ئاگری دۆزەخە. میوانەکانی ماڵی خوا لە باسەکانی ژیاننامەی پێغەمبەر صلی اللە علیه وسلم چەند چەمکێک لەو ژیاننامە موبارەکە و سوود وەرگرتن لێی. هەفتەی پێشوو گەشتینە ساڵی دوانزەی پێغەمبەرایەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و باسی بەیعەی عەقەبەی یەکەممان کرد، پەیماننامەی عەقەبەی یەکەم کە دوانزە گەنجی خەڵکی یەثریب کە ئێستا پێی ئەوترێ مەدینە بەیعەتیان بە پێغەمبەر دا صلی اللە علیه وسلم. بەیعەکەش پەیماننامەکەش پێی ئەوترێ بەیعەی نیساء، واتا بەیعە و پەیماننامەی ئافرەتان، چونکە لە پاشان لە پاش ئەوە کاتێ ئیسلام سەرکەوت و بوو بە دەوڵەت ئەو پەیماننامەیە لە ئافرەتان وەرئەگیرا، چونکە ئافرەتان جیهاد و کۆششیان لەسەر نەبوو، غەزایان لەسەر نەبوو. لەم پەیماننامەیەیش پێغەمبەر صلی اللە علیه وسلم باسی جیهاد ناکات، بۆیە پێی ئەوترێ پەیماننامەی ئافرەتان. لە دوای ئەو پەیماننامەیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەیەوێت حاڵوباری یەثریب بزانێ و کەسێک بنێرێ بۆ یەثریب ببێ بە نوێنەری پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ لای ئەو قەومە کە زۆرێک لە گەنجەکانیان ئامادەباشیان تیایە بۆ ئەوەی ببن بە موسڵمان. وە ئەم موهیممەیە موهیممەیەکی ئاسان نەبوو، چونکە ئەو کەسەی کە ئەڕوا بۆ یەثریب ئەبێ ببێت بە نوێنەری ئیسلام و موسڵمانان، ببێ بە نوێنەری پێغەمبەر صلی اللە علیه وسلم، ببێ بە سەرمەشق بۆ موسڵمانان و بۆ غەیری موسڵمانانیش، موسڵمانان فێری دینەکەیان بکەن، ئەوانەی کە تازە دێنە ناو ئیسلامەوە فێری دینیان بکات و بانگەوازیش بکات بۆ لای خوا ئەو خەڵکانەی کە تازە یەشتا نەبوونەتە موسڵمان بانگیان بکا بۆ لای دینەکەی خوا. جەوێک بڕەخسێنێ، کەش و هەوایەک بڕەخسێنێ بۆ ئەوەی موسڵمانان کۆچ بکەن بۆ یەثریب، یەعنی یەثریب ببێتە داری هیجرە، ماڵی کۆچکردنی موسڵمانان و ئەبێ بە مەرکەزێک بۆ بانگەوازی ئیسلام، یەعنی ببە بنکەیەک، سەنتەرێک بۆ بانگەوازی ئیسلام، بۆیە ئەو کەسەی ئەچێ بۆ ئەوێ ئەبێ کەسێکی. خەبیر بێ، کەسێکی زانا بێ، کەسێکی عاقڵ بێ، بتوانێت هەموو لایەنەکان دراسەت بکا، لایەنی کۆمەڵایەتی، لایەنی سیاسی، لایەنی ئەمنی، لایەنی ئیقتسادی، لایەنی عەسکەریش هەتا. یەعنی بە کوردی و بە کورتی موهیممەیەکی قورسە. چونکە ئەو کەسەی ئەچێ بۆ ئەوێ خەڵکی یەثریب ناناسێ، تەبعەن ئەبێ یەکێک بێ لە موهاجرین، لە ئەسحابە کۆنەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم. خەڵکی یەثریب ناناسێ، ئەمە مەککە نییە، ئەمە شارێکی ترە، 500 کیلۆمتر لە مەککەوە دوورە، تەنانەت ڕەچەڵەکیانیش جیاوازە لەگەڵ ڕەچەڵەکی خەڵکی مەککەیە و ئەو کەسە ئەچێ بۆ ئەوێ لەوانەیە یەثریبی هەر نەبینیبێ لە ژیانیا و تەبع و سروشت و تەقالیدەکانیشیان نازانێ و 500 کیلۆمتریش ئاسان نییە زۆر دوورە لە مەککەوە بۆیە بە ئاسانی ناتوانێ ڕاوێژ بە پێغەمبەر و بە ئەسحابەکانی تریش بکا بۆیە ئەمە پیاوێکی ئەوێ لە ڕاستیا زۆر بە توانا بێ. زۆرێک لە ئەسحابەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم سیفاتی جوانیان تیا بوو، خاوەنی سیفاتی گرنگ بوون، بەڵام بۆ ئەم موهیممەیە پێغەمبەر صلی اللە علیە وسلم یەکێکیان هەڵەبژێرێ کە ناوی موسعەبی کوڕی عومەیرە. موسعەب هەندێ سیفاتی تیا بوو، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەبەر ئەو سیفاتانە ئەم پیاوە مەزنەی هەڵبژارد بۆ ئەم موهیممە گرنگە. موسعەب هەموو قورئانی لەبەر بوو و زۆر زانا بوو بە ئاینی پیرۆزی ئیسلام. ئەو کەسەی کە ئەچێ بانگەواز ئەکا و بە تایبەت ئەم موهیممە گرنگە ئەبێ هیچ نەبێ شارەزایەکی تەواو بێ لە ئیسلام و قورئانیشی لەبەر بێ. لە زۆر شتا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم حافز قورئانەکانی ئەخستە پێش حەتا تەنانەت لە کاتی شەهیدیشا کاتێ ئەگەر شەهیدەکان زۆر بوایەن مەجالی زۆر قەور کەندن نەبوایە قەورێکی ئەکەند و چەند سەحابەیەکی ئەخستە ناوی ئەو سەحابەیەی کە قورئانی زۆرتر لەبەر بێ ئەیخستە پێش لە کاتی ئەڵهەکە. وە لە زۆر کاری تریشا سەحابە قورئان خوێنەکان خراونەتە پێش. موسعەب پیاوێکی خاوەن جوانترین سیفاتەکانی بانگخواز بوو، جوانترین سیفاتەکانی بانگخوازی تیا بوو لە قسەزانی، لە عاقڵی، لە نەرمونیانی و لە سەرخۆیی، لە ئارام گرتن، لە سێنگفراوانی، ئەمە هەموو سیفاتی بانگخوازی سەرکەوتووە، یانی ئەو کەسەی کە بانگ خەڵکی بکا بۆ لای ئیسلام ئەبێ ئەم سیفاتانەی تیا بێ. زۆرێک لە ئەسحابەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئیماندار بوون، چاک بوون، بەڵام هەموویان ئەم سیفاتانەیان کۆ نەکردبووەوە. ڕۆژێکیان هەندێ لە ئەسحابەکان لە دەشتێکی چۆڵا نوێژەکەن، لە کاتێکا کە خوای تەعالا ئەمری کردووە کە وەڵامی کافرەکان نەدەنەوە بە هیچ شێوەیەک، کفوا ایدیکم و اقیموا الصلاە. کۆمەڵێک ئەسحابەن نوێژەکەن، یەکێک لەوانە سەعدی کوڕی ئەبی وەقاصە لە دۆڵێکا لە مەککە شوانێکیان لێ پەیا ئەبێ گاڵتەیان پێکا، بە دەوریانا دێت و ئەڕوا، ئەوان غێر خەریکی نوێژن، ئەویش بە بەردەمیانا دێت و ئەڕوا و قەشمەریان پێکا. وەڵا سەعد خۆی پێ ناگیرێ، ئێسقانێکی حوشتر لەویا کەوتە، کاتە ئێسقانەکە ئەیداتە سەر و گوێلاکی کابرایە. خەریکە کێشەیەکی زۆر لەسەر ئەوە دروست ببێ. ئەو موسڵمانان مەجالی ئەوەیان نەبوو نوێژ بکەن. تۆ ئێسە ئێسقانێکت داوەتە دەم و چاوی زەلامێکا و دەموچاوی تێک داوە. ئەو تەبیعەتە ناشێ بۆ ئەوەی بڕوا ئەو ئیشە بکا. یەعنی ئێستا لە ناو موسڵمانانیشا موسڵمان وا هەیە تەحەمولی هەموو شتێک ئەکا لە پێناوی خوایە هەشە تەحەمولی بچوکترین شت ناکا خۆی ناگرێ ئیتر ئەو تەبیعەتانە زۆر جا بۆ ئەم ئیشە ناشێ بەڵام موسعەب هەموو ئەو سیفەتە جوانانەی تیا بوو کە بۆ ئەو ئیشە بشێ. موسعەب خۆی یەکێک بوو لە گەورەکانی مەککە. لە عەشیرەتی عەبدوددار، بەنی عەبدوددار کلیلی کەعبەیان بەدەسەوە بوو، ئاڵای جەنگیشیان لە قوڕەیشا بەدەسەوە بوو. یانی بە کورتی پیاوێک بوو لە پیاوە گەورەکان، گەنجی گەنجێک بوو یان کوڕی پیاوێک بوو کە باوکی نەمابوو لە پیاوە گەورەکانی قوڕەیش. بۆیە کاتێ پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەم زەلامە ئەنێرێ خەڵکی مەدینە ئەبینن یەعنی کەسێکی ئاسایی نەهاتووە بۆ لایان بەڵکو یەکێکە لە گەورەکانی قوڕەیش. ناڵێن ئەمە مناڵێکی ناردە یان کەسێکی لاوازی ناردووە یا چۆن، خۆ لە ئیسلاما فەرقی لە نەسەبا فەرقی نییە یەعنی لە ئیسلاما هەر هەموومان براین و هەر هەموومان کوڕی ئادەمین بەس خەڵک بە تایبەتی ئەوانەی کە نەبوونەتە موسڵمان حەتا هەنێ لە موسڵمانانیش کە لە ئیسلام باش تێنەگەیشتوون دائیمەن نەسەب لایان دەور ئەبینێ بۆیە پێغەمبەر صلی اللە علیە وسلم کەسێک ئەنێرێ خاوەن نەسەبە و ئەبێتە نمونەش بۆ فەقیر و دەوڵەمەنەکانی یەثریب دەوڵەمەنەکان ئەڵێن بەڕاستی ئەمە پیاوێکی دەوڵەمەند بووە لە ئەو پەڕی حەتا ئەڵێن موسعەب گرانترین پێش ئەوەی ببێ بە ئیسلام گرانترین پۆشاکی ئەکردە بەر گۆ گرانترین عەتری ئەکڕی بەڵام کاتی ئەبێ بە موسڵمان دایکی مەنعێکە لە هەموو ئەمانە ئەبێ بە پیاوێکی سادە کە خاوەنی درهەمێک نییە لە پێناوی خوایە واز لە هەموو ماڵ و سەروەت و سامان و ناو شوهرەت و دەسڵات دێنێ لەبەر خاتری خوای پەروەردگار ئەمە باشترین قودوەیە بۆ دەوڵەمەنەکان و بۆ فەقیرەکانیش با فەقیرەکان بزانن کەوا ئەم ئیسلامە تەنها بۆ فەقیر نییە تەنها فەقیرەکان شوێنی ناکەون بەڵکو کەسانێک شوێنێکەون خاوەن دەسڵات و خاوەن پارە و پولیشن دێنە ناو ئەم ئیسلامەوە. زۆر جار هەندێک ثەورە یان هەندێک شۆڕش ڕووئەدا لە دنیایا، شۆڕشی مەسەلەن فەقیرەکان دژ بە دەوڵەمەنەکان، بۆ نمونە شۆڕشی شوعیەت شۆڕشی فەقیرەکان بوو دژ بە دەوڵەمەنەکان. ئەم شۆڕشانە یان ئەم ثەورە و حەرەکە و بزووتنەوانەی دونیا بزووتنەوەیەلێکی دونیایین یانی مرۆڤەکان پێ هەڵەسن زۆر جار چینێک سەرئەخا بەسەر چینێکی ترە بەس حەرەکەتی ئیسلام ئاینی پیرۆزی ئیسلام ئاینی ئەهلی دنیا نییە یانی مرۆڤێک داینەناوە تاوەکو کۆمەڵێک فەزڵ بدا بەسەر کۆمەڵێکا یا کۆمەڵێک سەر بخا بەسەر کۆمەڵێکی ترا ئەمە ئاینی پەروەردگارە ئاینی پەروەردگاریش موراعاتی هەموو چین و تایفەکان ئەکا حەق و مافی دەوڵەمەن و فەقیر وەکو یەک ئەپارێزێ حەق و مافی هەموو چینەکان ژن و پیاو وەکو یەک ئەپارێزێ مناڵ و گەورە وەکو یەک ئەپارێزێ ئاینی خوا لەگەڵ ئاینە لەگەڵ بیروباوەڕە دنیایەکانە یان ئاینە دەستکردەکانی دنیایە فەرقێکی زۆر زۆری هەیە زۆر زۆری هەیە هەرچی بزوتنەوەی دنیایی هەیە هەموو سەیرەکەی لەنگ دەرەچێ لە ئەخیرا لە سەرەتاوە لەوانەیە چاک بێ بۆ کۆمەڵێ خەڵک بەس لە ئەخیرا لەنگ ئەبێ لەنگ یەعنی لایەک ئەگرێ لایەک بەرەدا. ئەبێ بە دۆستی لایەک ئەبێ بە دوژمنی لاکەی تر بەس ئاینی خوا وا نیە ئاینی خوا ئەم هەموو خەڵکەی تیایە هەمووتان هاتوون بۆ نوێژی جمعە هەتانە ڕەیس عەشرەتە هەتانە پیاوێکی فەقیری ماڵی خۆیەتی هەتانە دەوڵەمەنە و لە لوتکەی دەوڵەمەنیایە هەتانیشە لەوانەیە ئێسە 250 دینار لە گیرفانیا نەبێ هەتانە دکتۆرە هەتانە نەخوێنەوارە. ئافرەتی تیایە پیاوی تیایە هەموو مافەکان ئەپارێزرێ هەر یەکێ وەکو چۆن پێویستە بۆیە ئەمە فەرقی زۆرە لەگەڵ بەرنامەکانی ترا. جا ناردنی موسعەب ئەوەی ئەگەیان کە ئەمە شۆڕشی هەژاران نیە دژ بە فەقیرەکان ئەوە دژ بە دەوڵەمەنەکان ئەوە موسعەب خۆی دەوڵەمەنە و سەیرەکەی ئامادەیە واز لە دەوڵەمەنەکەی خۆی دێنێ لەبەر خاتری خوای پەروەردگار. لەبەر خاتری ئەوەی کە دایکی موخەیەری کرد یا پلە و پایە و دەوڵەمەنێکەی یا ئیسلام، ئەمیش وتی ئیسلام. موسعەب لەبەر ئەوەی خۆی لە ئەساسا خاوەن دەوڵ خاوەن پلە و پایە بووە و خاوەن پارە بووە، ئەمە هۆکارێکە بۆ ئەوەی کە پێغەمبەر صلی اللە علیە وسلم لێی نەترسێ کەسێک بنێرێ بەیانی هەر تۆزێک پارە خراوە بەردەستی یان تۆزێ پلە و پایەیان پێدا واز لە ئیسلام بێنێ و پشت لە پێغەمبەر بکا صلی اللە علیە وسلم. بەڵکو موسعەب خۆی ئەوانەی هەموو بووە لەبەر خاتری خوا وازی لێ هێناوە ئاخر ئیسە زۆر جار بانگەوازە دنیایەکان یان هەتا بانگەوازی ئیسلامیش کەسانێک ئەبن بە نوێنەری ئەو کەسانە کە ئەگەنە پلە و پایە یا ئەگەنە بڕێ پارە و دەسڵات سبحان اللە واز لە هەدەفە ئەساسیەکە و ئامانجە ئەساسەکە دێنن حتا تەنانەت لەوانەیە کەسانێک هەبن موسڵمان بن پیاوێکی ئاسایی ئەهلی مزگەوتە. ئیتر زروف دێتە سەرا و ئەبێ بە ئەندام پەرلەمان سەیرەکەی یا ئەبێ بە وەزیرێ سبحان اللە نەک هەر تەنها ئەگۆڕێ بەڵکو ماڵەکەشی لەم شارە بارەکا ئەڕواتە هەولێر ئەڕواتە شوێنێلێک ئەسڵەن گەڕەکی فرعەونەکان گەڕەکی نازانم نمرودەکان ئەڕواتە تەواو ئەسڵەن مۆبایلەکەیش و ڕەقەمەکەشی ئەگۆڕێ ئێمەشی لەبیر نامێنێ. پێشا ئەهلی مزگەوت بووە و پێشا لەوانەیە پیاوێکی چاک بوێ بەڵام پارە و پور ئەیخەڵەتێنێ بەڵام ئەم پیاوە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ ئەم کارە گرنگە هەڵێبژێرێ تاقی کراوەتەوە خۆی وازی لە پلە و پایە و لە پارە و هەموو شتێک هێنا لەبەر خاتری ئیسلام بۆیە ناخەڵەتێ. موسعەبی کوڕی عومەیر یەکێک بوو لەوانەی کە پێش ئەم کارە گرنگە هیجرەتی کردبوو بۆ حەبەشە. یەعنی کۆچی تری کردووە لە ناو قەومانێکا ژیاوە کە غەریب بن و عادات و تەقالیدی جیاوازیان هەبێ یەعنی موسعەب یەکەم کاری نییە ئەم کارە بەڵکو پێشا لە حەبەشە بووە حەبەشە دینیان جیاواز بوو مەسیحی بوون و زمانیشیان عەرەبی نەبووە بۆیە ئێسە بڕوا بۆ مەدینە ئاسانترە چونکە مەدینە تا حەدێ تەقالیدەکانیان عەرەبن و عەرەبن و نزیک ئەمانن و زۆر شتیان لە خەڵک لەگەڵ خەڵکی مەککە وەکو یەک وایە دینەکەیان بۆ نمونە ئاخر هەموویان لەسەر دینێک بوون یانی کە پێ وترا دینی بت پەرستی شرک لەبەر ئەوە موسعەب بۆ ئەم ئیشە سەرکەوتووە. خاڵێکی تریش کە موسعەبی هەڵبژارد پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ ئەمە موسعەب پیاوێک بوو تەمەنی تەقریبەن 35 ساڵ بوو لەو کاتە گەنجێک نەبوو بە حەما تەنها حەماسەت بەکار بێنێ و زۆر تەجروبەی ژیانی نەبینیبێ و زۆریش پیر نەبوو کە تەنها بە تەجروبە بڕا و حەرەکەت و جولەیەکی وای نەبێ، بەڵکو پیاوێکە لە وەسەتایە لە بەینی گەنجێتی و لە بەینی پیریایە، ها لە تەمەنێکا کە بتوانێت بجولێت و تەجروبەیەکی ژیانیشی وەرگرتبێ. جا ئەم پیاوە بەڕێزە کەوتە ڕێ بۆ ئەم موهیممەیە. بۆ ئەم کارە گرنگە کە پێی سپێررا لە لایەنی پێغەمبەری خواوە صلی اللە وسلم، دوای ئەوە دوانزە کەسەکە گەڕانەوە، موسعەبیش بە شوێنیانا گەڕایەوە و زۆر زۆر سەرکەوتوو بوو لە کارەکەیا، زۆر زۆر سەرکەوتوو بوو، چووە ماڵی ئەسعەدی کوڕی زوڕارە کە یەکێک بوو لەو شەش کەسە کە زووتر بەیعەتیان بە پێغەمبەر ئیمانیان هێنابوو و لە بەیعەتی عەقەبەشا بەشداریان کردبوو، گەنجێک بوو. زۆر ئیماندار بوو، زۆر لێهاتوو بوو، لە ماڵی ئەوانە مایەوە و دەستی کرد بە بانگەواز بۆ ڕێگای خوا. داواکارم خوای پەروەردگار بۆ خاتر ناوە جوانەکانی خۆی ڕەحممان پێ بکا، ئیمانێکی پتەومان بە نسیب بکا، دوورمان خاتەوە لە موغرەیات و هەڵخەڵەتێنەرەکانی دونیا لە پارەو پوول و مەنسەب، یاڕەبی خوایە نوری ئیمان بخەیتە دڵەکانمانەوە یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت یاڕەبی شیفای نەخۆشەکانمان بدەی ڕەحم بە مردوەکانمان بکەی ماڵو مناڵمان ساڵح بکەی یاڕەبی لە بارانی ڕەحمەت نەمانگریتەوە یاڕەب العالمین یاڕەبی ئەم بارانە ڕەحمەتە بەردەوام بێ بارانێک بێ خێر و بەرەکەت لەگەڵ خۆیا بێنێ یاڕەبی خوایە کوردستان لە بەڵاو موسیبەت بەدوور بگری یاڕەب العالمین کاربەدەستانی ساڵح بکەی. خۆشەویستەکانم ئێستا دوو کەسمان هەیە بە یەکەوە لە یەثریبا بانگەوازەکەن ئەسعەدی کوڕی زوڕارە کە بە تەجروبەکەی کە خۆی خەڵکی یەثریبە و موسعەبی کوڕی عومەیر بە علم و زانستەکەی. ئەسعەد شوێنێک نامێنێ لە یەثریبا موسعەب نەبا. ئەیباتە ماڵەکان، ئەیباتە شوێن کۆبوونەوەکان، ئەیباتە شوێنی ئیش و کاسبی خەڵکی، ئەیباتە بازاڕ، لە هەر شوێنێکا مەجال هەبێ ئەیباتە ئەو شوێنە و لەوێ موسعەبیش بانگی خەڵکی ئەکا بۆ لای ئیسلام و ئیسلامیان عەرز ئەکا و قورئانیان بەسەرا ئەخوێنێتەوە و جوانیەکانی ئیسلام ئەخاتە بەرچاویان. خەڵکێک لە گەنجان بە تایبەتی و خەڵکانی تر زوو ئیستیجابەیان ئەبێ و دێنە ناو ئیسلامەوە و ئەتوانێ موسعەب بە جوانترین شێوە لە ماوەیەکی زۆر کەما کەمتر لە ساڵێ ماڵێک نەمێنێ بنەماڵەیەک نەمێنێ لە مەدینە ئەم نەتوانێ ئیسلام بواتە ناوی. ئاخر کارێکی زۆر گەورەیە لە ماوەی ساڵێکا کەسێک بێت لە شارێکا وەکو ئەم ڕزگاری خۆمانە بگەڕێ شوێن بە شوێن ماڵ بە ماڵ و بتوانێ ما هەموو ماڵێک کەسێکی تیا بچێنێ یانی بتوانێ بەرهەمێکی ئەم ئیسلامە بواتە ناو گشت ماڵێکەوە ئەم بانگەوازە کە تازەیە ئاخر ئێمە گشتمان مسوڵمانین ئەگەر یەکێ بێ یەکسەر وەریەگرین قسەکانی وەرەگرین بەس تۆ لە کاتێکا دینەکەت جیاواز بێ لە کاتێکا. کە تۆ بت بپەرستی و ئەو بێت بڵێ ئەم بت پەرستیە حەرامە و گوناحە و شیرکە و ئەبێ تەنها خوا بپەرستی و عەقیدە و بیروباوەڕێک موخالف و پێچەوانەی عەقیدە و بیروباوەڕی خەڵکەکە زۆر قورسە تەبعەن و یەک نمونەیەکی سەرکەوتوویی ئەم پیاوە ئەگێڕمەوە عەرزی جەنابتان یەکەم ڕۆژێکیان تەبعەن ئەسعەدی کوڕی زورارە خۆی خەزرەجیە لە بەینی ئەوس و خەزرەجا وەکو عەرزم کردن دوژمنایەتیەکی سەد ساڵە هەبووە حەتا چەند ساڵێک پێشا خوێنێکی زۆر لە بەینا ڕژاوە. ئە ئەم ئەسعەدە ئەمەندە عاقڵ ئەبێ ئەتوانێ موسعەب بووە بۆ ماڵی بۆ حەدیقە و باخی ڕەیس عەشرە یەکێ لە ڕەیس عەشرەتەکان دەم سپیەکانی ئەوس کە سەعدی کوڕی معاذە ئەیبات لە حەدیقەیەکی ئەوا خەڵکانێ کۆ کاتەوە خەڵکی ئەوس یانی ئەمە تەبعەن شتێکی زۆر نایابە تۆ بتوانی بڕۆی بۆ ماڵی دوژمنەکەت و بانگی ئیسلام بکەی. کە لە عەشایەریا دوژمنی یەک بوون. هۆکارەکەشی ئەوە بوو کە سەعدی کوڕی معاذ لە لە دایکەوە خزمایەتیی هەبوو لەگەڵ ئەسعەدا نەیئەتوانی دەریکا. کاتێک ئەم خەبەرە ئەگاتە سەعد کە ڕەئیس عەشرەتە و ئێنە زۆر پێی تێکەچێ، ئاگاداری ئوسەیدی کوڕی حوضەیر ئەکاتەوە کە ئەویش هەر دەم سپییەکە، ئەڵێ من لەبەر ئەوەی ئەسعەد لە دایکەوە خزمایەتییەکمان هەیە من ناتوانم بڕۆم دەریکەم، بەس تۆ بڕۆ دەریان کە. چۆن ئەتێنە ماڵ ئەتێنە شوێنێک کە شوێنی ئێمەیە و ئەیانەوێ مناڵەکانمان بخەڵەتێنن بە توندی ئوسەیدی کوڕی حوضەیر ئەچێت سەیرەکا بڕێ گەنج کۆبوونەتەوە لە مسعەب و لە ئەسعەدی کوڕی زوڕارە ئیتر ئەم هەر ئەگاتە لایەن دەسەکا بە جمێندان و بە قسەی ناشرین یعنی ئەوەی کە دێتە دەمیا ئەیڵێ موسعەبیش دانشتووە، بەڵام ئەسعەد پێی ئەڵێ ئەمە ڕەئیس عەشرەتی قەومەکە یەکێکە لە دەم سپیەکان، پشت بە خوای گەورە ببەسە و قسە بدە گوێیە. ئەویش ئەڵێ ان شاء اللە. کە ئوسەید توڕە ئەبێ و دەسەکا بە قسەکردن و جوێندان، ئەمان هیچ قسە ناکەن تا ئەو قسەکانی تەواوەکە، دوایی موسعەب ئەفەرمێ ئەی پیاوی بەڕێز، تۆ ئەتوانی گوێ لە قسەکانمان بگری ئەگەر قسەکانمانت بە دڵ بوو ئەوە خێر عەلا خێر ئەگەر قسەکانیشمان بە دڵ نەبوو ئەوە ئێمە خۆمان دەرەچین پێویستی بە توڕەبوون و جوێندان نییە. ئەویش ئەڵێ وەڵا قسەیەکی تەواو. دائەنشێ گوێ ئەگرێت لە ماوەیەکی زۆر کەمە هەندێ باسی بۆ ئەکا و هەندێ قورئان ئەخوێنێتە سەریا. ئەڵێن پێش ئەوەی یەک قسە لە دەمی دەرچێ لە دەم چاویا هەستمان کرد ئەم پیاوە گۆڕا. هەر بە دەم چاوی هەستمان کرد گۆڕا. قورئانەکە تەواو بوو وتی وەڵاهی ئەمە قسەیەکی زۆر جوانە زیاترم بۆ بخوێن هەندێکیان بۆی خوێندەوە دوایەوە فەرمووی ئوسەید فەرمووی بە چی شتێک یعنی چی بڵێ ئەبی بە مسلمان یعنی ئەبی ئەتێتە ناو ئەم دینەوە ئەویش فەرمووی خۆت ئەشۆی پاشان نوێژەکەی هەڵسا خۆی شۆرد و پاشان فێری نوێژیان کرد نوێژی کرد. و بوو بە مسوڵمان. تۆ سەیر کە براینە سەیر یانی ڕەیس عەشرەتەکانی جاران بە تایبەت ئەم پیاوە و سەعدی کوڕی معاذیش کە لە دوای ئەوە دێت یەکسەر بە هەمان شێوە لەو شوێنە شایەتمان دێنێ و بێتە مسوڵمان بە بیستنی چەند کەلیمەیەکی حەق. ئەوانە بە ڕاستی ڕەیس عەشرەتی حەقن ئەوانە بەرپرسیاری بەرپرسیەکی ڕاستەقینەن دوور لە تەکەبور دوور لە فیززلی. وە کاتێک قسەی حەق ئەبیسن یەکسەر وەرێگرن و پرس بە کەس ناکەن یەکسەر ئەبن بە موسوڵمان. وە ئەو دوو پیاوە کە سەعدی کوڕی معاذە و ئوسەیدی بنی حوضەیر ئەبن بە گەورەترین پاڵپشتی موسعەبی کوڕی عومەیر لە مەدینە لە یەثرب وەکو چۆن حەمزە و عومەر لە مەککە بوون بە پاڵپشتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو دوو پیاوە ئەبن بە پاڵپشتی موسعەب و ئەبنە سەبەبێک کە لە ماوەی کەمتر لە ساڵێکا یەعنی مسوڵمان ئەمەندە زۆر ئەبێ لە مەدینە ماڵ نامێنێ مسوڵمانی تیا نەبێ وە موسعەب دوای ئەوەی مهمەکەی تەواوەکا و کارەکەی خۆی تەواوەکا پێش ساڵی یعنی پێش حەجی ساڵی داهاتوو کە کەمتر لە ساڵێک ئەکات دێتە خزمەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم و مژدە خۆشەکان ئەدا بە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و ئەفەرمێ وەفدێکی گەورە بەڕێوەیە لە حەجی ئەمساڵ دێنە خزمەتی بەڕێزتان کە ان شاء اللە لە وتاری داهاتووە باسی.